جوان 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 جوان. ئەوە ڕاوە ڕا ئەو تۆ شتی دەزانین چی بکەن ئەوە بکەن زۆر نەکەتە بنی یان زۆر لەو گۆرنم کێشکە دەیخۆ کاکە. دەی بای بام دەی جوان خلا کورم ئەو لە کورە ئەو لە ئەو لە کورە خۆ لێرە پیاو دیکەم جۆگە یەقز هێوە بچی. دەستەرە خۆ دەی جوان ئاوە ئاوە دەی. ئەوها باشە بابا. کورە عین دەی قەبری خڕ دەکە کورە تو لۆ لێ دەیەوە کورە خۆ قەبری دروست ناکەی بڕشە ڕێک بێ خندەی بای بام. کا بینە بینە خلە بینە خۆ بینە بینە بدە بابی خۆت وەردە بینە بدە من بینە بدە من یا الله ئاه کوڕم ئاه ئاه ئاه. بێستا بێستا. وەی پیری و هەزار عەیف بزانە ئەمۆشی جاعێر بووم دایم دوو خاکەناسی زیادم پێ بوو. هەدی ئەو دەرێم نەچینەوە بەس نییە. کوڕە چیەوە بچینەوە؟ برا چینەوە مارە کاکە ئێوارێ گەومان هەیە گەمە. دە با بچینەوە. با بچینەوە. دەی کاک دەی کوڕم خاکەناسکان بینەوە با بڕۆین. وای وای وای. یا الله بێشەریف الله سبحان الله فتح الله یا ئەو چیەوە دەناوە ئەو چەوە چەوە عەربە عەرب ئەوە شەڕە ئەنگۆ لوا دەکەنەوە کورە هەمووی دەری هارونە لۆمارێ بڕۆنێ ئەوەندە مەزبوتن بەس لۆیشێ هەمووی دەری هەناوی خراپە ئەبوو لا خۆ بەم دادە ئەدەگە ناوکم کەت ئەدەگە فەقەرات قسە لۆ شێ دەکەمەوە. یاڵا دەی جغارەکم لۆ ئەوە چاکم لۆ تێکە کچە لە من شتێک دا وەڵڵا بیللا و تللای. ناوەڵا براژن یەکەم لۆ من تێکە. کورە چێ براژنە کورە. کورە لە گەیمە ماڵت خەمی بێت شەم شتە چ بۆ وەردەگری. ئەدی لۆ لۆ یەکەم جار لۆ تێکە چیەوە. ئێمە ئیشم هەیە دەڕۆم گەمەمان هەیە گەمە وڕۆ چێلە بەردانێ. های تەتاو چیش لۆ چێلە بەردانێ ئەتوو ڕۆژی تا ئەوڕۆ ڕمانی شەقی بووی چیش لۆ چێلە بەردانێ بەس بە من نارێ. ئێ تێر ئیش خۆم نەکردیە ئەو ڕۆژ لەگەل گوندی زێ دەوری گەمەمان هەیە دەخۆم دەچمە چێلە بەردانێ. ئەوە لۆ ئەنگۆ لە ئیشێ ئەوها مەزبووتینە برن یاڵە زوو بە بەس لۆ گەمان و گەمانۆکەی مەزبووتن کوڕ. ئەرێ ئیشمان نەکرد بەس نیە. کورە ئەنگۆ ئەوێ ڕۆژی لێکتان نەدا. یوزا چیە ئەمە یەک تەبیعەتمان هەیە بەس شەرش دێنین پێشیش دێینەوە. هەی حەمرد نەبینی ئەرێ واللە. ئەرێ کورە کوڕم دە بڕە پێ برە با زولومان تێکە دەی هەرزمە. تێکە چایەکی پێش نەکە تێکە دەی زوو بە. دە باشە باش بەلتان چیە بۆ چایە دەنگە دەنگە کەن. ئەجە تو چ مەعتەلی بەخۆ ئیسراعاتە عیسابی مە ناکە هەی. ڕاوە ڕاوە عەجەلت مالە بام دانێم. ئێ چیە کوڕم و عەین دەرێ میراتی بەشەکەی ولۆ وا دەکەیەوە تو هەو. کورە خۆ یەخر سەبریان نیەوە هەو لۆ وا دەکەنەوە. ئەوانە هەموو لۆ ڕێگرتکە ئێستا ئەوە کرایتە ئەوە قەپاتە یەقل دیار نییە تا ئەوەش بەردەن ئەوەشی ئەوە نیکە کاکە با پێش چاوان وەیە بە قار و مەقاردن لە خوان دەیانەوێ ئێستا ئەوە کابۆزانی فرۆشایە ئیلا دەی پێتان برێم های ئەلێ کا هەمزە وەرە کاکە دەی وەرە ئەو شتی وتە بێخەسە قەپای دەی یاڵا کاکە دەی دەی خالد دەی کاکە دەی کورە تۆ گوشار مەکە هەر کولو هەر لێت دێت های دەی کاکە دەی ما عەبدوڵڵا ما عەبدوڵڵا جوانی سەف کە فڕێ مەدە ما عەبدوڵڵا ئارێ کورە دای لێ سەر کەسە لام دێ دەی دەبڕە بە قورسی بیدێ دای دەی کاکە دەی چاوە دەی خەلوجی دەی کاکە دەی بابە دەی ڕێک ڕێک لەبەر ڕابین لەبەر ڕابین گوشاری مەکە کاکە گوشاری مەکە لەو عازی شفتی مایە دوو تەرمان لۆ دانێی. بۆ خوا جارێ دیار نییە کاکە. دە کاکە ناومان بوو نووسە دەکنە خۆ. بەسەر کە بە ما عەبدوڵای بەڕێکەم. وەرە وەرە کو ئەو ئەولادان ئەو شتی متیانە ئیمان کردیە هەموویان لەسەر قەپانی بەجێ کورە ئەو لۆرێ لۆ هەڵگەڕاوە کورە کێ پاری بەو لۆرێوە ناوە؟ کورە من ئەمن لۆرێ ئەوە تۆ بخۆ لە مندا کورە 24 ساعت ئەو زەلامە لە من دەست پێ منە. ڕێگە نەکەم دەست پێ. وەختی نان خواردێ کورە ئیش کە پارەی خرکەوە کوڕم پارەی خرکەوە. یانێ تو برسی نییە؟ کورە برسیم نییە کورە کورە بڕاوە لەو شتی متیانە بی. کورە کورە بڕۆ ئاگا لێ بە کورە. ماشاءالله ئەولادی تەمبۆرم. سلام علیکم. سلام و رحمة الله. شلونك؟ سەرچاو. بالرقي مالك هذا؟ شفتي؟ شنو؟ شفتي مالك هذا؟ ما ايه مال اني مال مالي قومه بري اري والله. شو تسوي بالفلوس مالك؟ شنو؟ شو تسوي بالفلوس مالك؟ هذا وكيش مشكلة وتشلو باري خم يشلو باري. ما تيجي اعلمك هالشغله تستفاد من عندها. امشي اعلمك على الفلوس. كاكا ماري قومه بيلس ما عاد امشي امشي انا اعلمك امشي قول يا الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. لۆرێکەنی بانم کاتەوە یا الله بسم الله. کچێ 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 ئارەزوو کچێ کچێ زوو ئارەو ئارەزوو کچێ دووەرە کچێ ئارەزوو. بەڵێ مامە. جامی ئاو نەبینێ بە قوربانت بم. جامی ئاو بۆ چییە؟ کچێ نانە سەرم پێ ناشۆم دەخۆم. باشە باش. خوایە خۆ چی بوو؟ خوایە ئاخری خێر بێ خوایە ئاخری خێر خوایە بەس ئاخری خێر بێ وەڵڵاهی بیللە وتیللەهی ئەو خەونەش دەشتێنە کچێ ئارەزوو کورە وەرە حەیدر لە سەربانی ئاوم لۆ دەینی قەت شتی وا دیتیە کچێ لە جام ئاوم لە بینە. ڕاستە تۆ داوای ئاوت نەکرد ئاوم بۆ هێنای. لۆ تو فڕاوشی ناخۆی ئەوە جان. من ناخۆم تۆ داوای ئاوت کردووە. یا ڕەبی خوایە. مامە گیان. کچێ. مامە گیان. ئەو تۆ سەلامەتی؟ خوایە جان ئاخیر خێر هیچ کە نارێ بڕۆ گاش ئەو دوو کوڕەم لۆ دەکەیەوە. شتێک بووە؟ کچێ بڕۆ گاشیان کە بڕۆ بڕۆ گاشیان کە خوایە ئاخیر خێر تاکیدم ئەو پیاو چاکەی هال ڕێکەی پێ پیشادام وشی گۆتی حەیوانی کورە ئەوەی لا پیاو چاکە ئەوەی لا پیاو چاکە ئینشاءاللە خوای گەورە بەم پیشانەدا. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. وەزعت کۆ کاک ئەحمەد؟ بەخێراتی سەر هەردوو چاوم. دە وەرە وەرە دە وەرە دانیشە دوو قسان بکەین. یاخوا بەخێری دە فەرموو فەرموو. بچینە شۆرێ؟ کورە نا نا ئێرانە خۆشە وەزعی ئێرپانە خۆشە. بەخێراتی. کوێ ئەحوارت کوا؟ ئەی سەلامەت بی. کاک ئەحمەد بە مناڵی چێ و ئاوەی گرتیتەوە؟ مام حەیدەر نەگیرایتەوە ئاوەکە. ئەدی لۆ هیچی کردیە؟ کاکی خۆم ئەوە لە دوونێکەوە بەردێکی گەورە لە چیای بەر بوویتەوە کەتە ناو جۆگەی. خۆ بەڕاست داتوو لەو چیای؟ ئەدی بەری ئاوەکەی گرتیە. دە خودا خێری منداڵەکانی خوارزات بنووسی زاحێلن ئەمە ئیختیارن وەڵا پێمان ناکرێ. بەخوای چاوەڕێ دەستی من مەبە من پێم نەناسی و ئیختیار بوویمە. وەڵا منیش وەکی تۆ. بەڵام دەزانی چ دەکەم؟ بە هەمزەی خوارزام دەرێم با بێتن ئەو پاڵەوانە ماشەڵا جاحێرە. ئای خودا خێری بنووسیتن یاڕەبی. ئەتوو دەگەی گیسکەکانت کوی؟ وەڵاهی الحمدللە باشە سێ بزنم کڕی لە بۆ منداڵەکان لۆ سبەی نان. دە ئینشاءاللە بەتەمای خودای بەتەمای خوا. یەعنی بێخەم بم من بڕۆ بێخەم بە بێخەم بە ئینشاءاللە. ئامانەت سەر هەردوو چاوی من سەرچاوەکەم یاڕەبی بەخێر بێی. کۆانە نەهاتنەوە کولیم بۆ بۆلێق بەس نا ئەمە زیرەکم دەزانم مانای ئەو خەونەی چیە خوایە ئاخیری خیر بی بەس ئەمن وە باشە کوڕەکانی خۆم تاقیکەمەوە بزانم بای چەندینە. براژم نەیگوت چم دەوێ؟ نازانم هەر هەڵسا لە خەوتی قاپی ئاوم بەری وەکو شەتی لێ هات وتی بڕۆ بانیان کە. نەیگوت چم دەوێتە؟ نازانم بڕۆ لێی بپرسە. هیچی بە من نەگوت نازانم. بەخوا هەڵسا. ئەرێ وە چۆ گارە گارە ئەو زیقە زیقە دەچن هەندێ مال وز بە کورە وز بە کچێ. ئەما من چم نەوتوە. ئەمە دەرم وز مدریسم نەگوت وەرە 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 پێش. بەخوا من نەبووم خەرە بوو بابا من نەبووم من نەبووم. وز بە کورە وەرە پێشم کورە. یا عیبە وەرە وەرە کرد. بەسەریان داداینە. وەرە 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 کرد. وەرە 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 وەرە. دەنگتان نییە. من خۆتان لاکەندەی تیتی دی. دەنگتون نییە کورە. کەچی ئەمە دەستمە ژۆرێ کورە. بەرێ. هەمەزا قسەی نەکەی ها. بەرێ بابا. وەرە پێشم کۆ. خلە وەرە پێشم کۆ دەی. ئەرێ ئەوە تا لێی نەدەی خۆ دری داناکەی. وەرە کورە. جێتان ڕانەگرن ها. جێتان لە هیچە؟ نا. ئاها کۆبنەوەی خۆم لەگە قلەی تەواو دەکەم ئەو دە گاسینگ بۆ دەکەم. بابا ئەو مەوزوع چییە؟ کوڕ دەزانم مەوزوعەکە چییە؟ مەوزوعەکە ئەوەیە ڕسقەکە ناخۆش و موکە هاتنا مەوزوعی کەسی گۆتنەی نییە وەشی گاسب کردن زۆر لە زۆر پێتان دەرێ باشە؟ باشە باش باش. کورە نێن ها؟ نایم. کورە تو هەڵێ تۆ ژۆرێ؟ دەرمە نەچم لەگەڵ ڕاوەستم. کورە خۆ هیچ کە تەوزع ناکرێ کورە بڕۆ ژۆرێ کرد. کچێ ئەوە پێت درێم جێ لە هیچ ڕاناگری ها ئەگەر جێتان لاشتێکی بوو حیساب کە جێتان لە هیچ نەبوو کورە سەبر کورە باش خوا دەزانێت کە پوتا دەبڕم. باب خدەی لۆ بردە ژۆرێ. بۆچی بردی ژۆرێ؟ باوکت تێک چووە نەیبینی؟ بابی من تێک چووە؟ کۆ لەگە بابت ها؟ بۆ باسی باوکم نەکەی ئەوها پێت دەڵێم. لۆ؟ قسەی باوکی خۆ کە چی لێ هاتووە. ها خوا دەزانێ کەپی هەردووکتان دەبڕم ئەوجا هەر سرم دێتە خوارێ وە بچرمە عەجیل دەبی گوێتان دەبڕم باشە. چی لاتیە؟ ئەی لەگە خۆی قسە ها بزا چەند جوانە باڵای چەند بەرزە. ئەزانم. ئا ئا سەیری بابت کردیە؟ تخوا. واللە. ئەزانم دڵی خۆ خۆشکە بۆ قسانە. بینیتە؟ ئەی بینی چۆن شێت بووە؟ کچێ دەنگتان نیە کوڕ موش بەکورە کچێ کەپم دەبڕم کچێ. چیە تێک چوە نایبینی هەڵەپەڕێ. کورە ژێر ڕانەگرن ها خلا کوڕم ئەمە معامەلەشی گەورەم لەبەر دەستی معامەلە. معامەلەی چی؟ وەرە معامەلە بینە بەردەی. ئێ دەوە برێ برێ لە گوندی مەعمەلی دادەنێ وتۆ. کورە ها هو دەوە تا عاری دەبی کورە معامەلەکەم لەبەر ئەوە ئەمن 300 سەر مەڕم کڕیا. مەرت کڕیا؟ ئادی کوڕم. بە چت کڕیا؟ کورە کڕیتم تەواو. ئێ نایبزان بەس کرێ لە چت هینایە؟ ماشاءاللە لەگەر دەماری مێشکم گەمەی دەکا کورە گۆتم کڕیتم برێ پیرۆزت بی. کاکە سەت جار پیرۆزت بی. تەواو ئا ئەمن سیقەم بەو بووکەی نییە سیقەم بە بووک و کوڕی نییە ئەو کوڕم لە ئەوەلی ئۆمەر بوو تێدەگەی ئێستا تاکیدم مە ئەو معامەلە و بینە بەردانەگە بکەم چی ژەستەکە هەمووی دە دوستەوە بینە و بەردە دەباتە نۆچێ لۆ کەریمە پوتی. وەڵاهی ئەوەندە شت وەیە. ئا وەیە نا ئەوجە لۆیە سیقەم بەوی نییە کوڕم ئەمن و تو فەقیرین غەریب و کوینە مێشێ دەی خۆمان ناکەین ئەتوو شتەکەی لە بڕاکە دەچەکن حەیوانە حەیوانەکەی بە خێو دەکەی هوردە هوردە حاسرانەوە بابی خۆت دەینەوە ئەتوو سەربێری دەگری ئامنیش فرس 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 دەیدۆشم. کارەبا فیزی کرد؟ کورە دەیدۆشم. ئەها ئێ دەوە برێ برێ دەیدۆشم. ماست دەکەی دەبەمە بازاڕ دەیفرۆشم. پارەکە لە هەردووکمانە ئەو کاتی کوڕەکە ئەگەر دنیا بۆ کرد ئەو کاتی دەرێم کوڕم ئەگەر بە مانگانەشی ڕازی سەرچاو ئەگەرنا فڕێ دەمە دەرێ تۆ. وەڵاهی بابە ئەو ئیشە بەمە ناکرێ بریا نەتکڕیبا. لۆ؟ کورە بەمە ناکرێ ئەوە چی ئەم ئیشە. کورە منداری عالەمێ مەمنوع نیە حەیوان لۆ بکڕم. ئەزیز تو مەقسەدت چیە تێم گەیەنە. مەقسەدم ئەوەی بچەکینە حەیوانم تۆ. بە سێ شەرتی دەچم. های. های چیە؟ ئێ دە بزانم شەرتەکان چیە. شەرتی یەکەم ژنم لۆ دەینی. های شیر ئەوە یەک. شەرتی دووەمیش لە سێ بەشی بەشەکیان لۆ منە. های تەتاو وەڵڵا تەواومان کرد. ئه بەشی سێیەمیش ڕۆژانە ماست و شیر چت فرۆشت ڕۆژانە لۆ دەی کاکەم دوو ڕۆژکە ژنە بینم مندارمان دەبی ئێ ئەشیامان پێویستە وەیە یان نا؟ وای وای کورە تو گەلەک دوو تەمەشا دەکەی خلا ها تو ئێستا ژنی نا عیسای مندار دەکەی؟ ئەوایە دی کوو بەش بەشە تەمەشا پاشە ڕۆژ خۆی دەکا لۆ زۆرم گۆتیە؟ کورە تو بە بابی خۆ نەچووی چاو گەلەک چنۆکە ها؟ ئێستا پێی نایە بۆ سێ شەرتێ ڕازی یان نا؟ خلا عینادم لەگەڵ بکە ئێستاکە بەخێوی دەکەی یان نا؟ ئەمن هەر شواناتی هە ناکەم کاکە. کورە کو ناکەی؟ نایکەم. ها دەکەی یان ناکەی؟ نایکەم تەواو تۆ چیە؟ کورە دەکەی؟ نایکەم. ها دەکەی یان نا؟ نایکەم تەواو. دەکەی یان نا تو؟ دەیکەم. کورە ئەوە ئەمن نەمکرد ئەمڕۆ هی خوێڕ ئەرێ وەڵڵا. بڕۆ چونە تەبی هاتنەوە نەبی بڕۆ. لە من دەدەی؟ ئەرێ وەڵڵا. بە پێنجانیش؟ کورە کامە پێنجان لە من؟ کورە دێم گۆ با پێنج کەس نینە؟ ئەتوو شێتە؟ تۆ دوو نەفەر بکرێ. ئەتوو حەیوانیان گۆتیە؟ کورە کورە وس بە. کورە وس بە کورە باسی حەیوانی نەکەی وس. دوای ئەوە دەزانێم بێ جێمە شەری بێستا بچمە کن خارم. دەچی کن خارێت؟ های شیر تەتاو خۆی بە خارێت دەکێشی. کورە یاڕەبی لۆ تو پار دەچی وەکن خارت. کورە بڕۆ خارت کەژی زەلامە برداخە ماستاوشی دمێ عەفەکە بە خۆ ناتەوە. هەموو جارە داکەم بەرانی و دەیگۆ کورە بابتان جێ سیقەینێ بەس دەرچوو. کورە دە بڕۆ شەیتان بەرعەرەبی کورە وەزەلام وەزەلام نییەوە بڕۆ. ئەی بوش. کورە کورە دە نیوە ها عاشا عاشا تو ئەولادی منی عاشا تو کەسی منی دە دەناسم نەدەمناسی بڕۆ کە مالە خارد خواب دەکرد خۆ بۆ چایە دادە خواب دەکرد بەچۆ کە بابش. وەرن وەرن چیژم وەرن وەرن کو قاری ئەو کوڕە لێ دەم دەرناچێ ئەرێ ئەو مردمونانێ ڕۆی. ئەرێ وەڵا ڕۆژ بابە لۆ وات یەکرد. ئەوە گەلە بێ شەرمەوە ها گەلە بێ شەرمەوە. ئەی نا چی بوو ئەوە عەیبتان نەبوو. کچێ نە ڕێزە برای خۆی دەنێ نە ڕێزە برا ژنی خۆی دەنێەوە. ئەی قەی نا مامە ئاخە گوناحە ئیسا ئەوە فەقیرە ئەوە گەنجە چوو بۆ ماڵی خاڵی. خار بە خار بە بیرم هاتوو بە خارم دەترسێن دلیم گەرم دلیم گەرم با ئەمن ئەوە جا هێندەش لە خاری بدەم. کورە خاری ئەوە نەفتی نییە ڕۆژی تا وەرە پەرکە قاقەزی دەستوری خۆ پێ گەرم دەکاتەوە ئەوە کەش لە زەلامەوە. تۆ خۆت عەسەبی مەکە قەیناکە قەینا گەنجە هیچ نییە. کوڕم دەزانی چم کردیە ئەمن 300 سەر مەڕم کڕیە. چەند؟ 300. 300. 300 ئای بەخوا. کەش کرد بابە؟ ئەوڕۆ کڕیم. ڕەبی پیرۆزت بێ. ئەمڕۆ؟ ئا. ئەمڕۆ تۆ خۆ لە ماڵ و خەوتبووی. کچی ئەتوو لە من مەپرسە کورە ئەی درێ زەلامە قسەی دەکە خۆی شەرمی ئەتوو چی شتێ واز مادێژە کچی برێ برێ پیرۆزت بی تۆ. پیرۆز بی. ئا. ئەوجە دەرێ با بسێ سەر مەڕەکەی دەرێ تا زووە با برا گەورەکەم و براژنەکەم شاپەشان تێرنی. یانی ئەو هەی گۆ؟ کورە گۆتم چما دوو چاوو دەرناینم دە هەستە خۆم بابە. نافڕێنم. هەستە بابە لێی هەستە. هەستە بڕۆ لێی دەستا. زانیم پێم وتی وتم فەرق و سۆزە. هەستە بڕۆ لێی دە بابە هەستە. لە کێ بدەم؟ لە برام دە هەستە. لێی گەڕێ. هەستە لێی دە. کورە گوو دەستی خۆم بۆ پیس دەکەم. ئەی وەیە دەستی خۆشی مادەم باشە. دەست ئێستا خۆش. خۆی بە کورتی جێ لە بڕا. بە کورتی با دەور جیران پێمان نەزانین. ئەو سێ سەمەڕەی وەچی پیاوان دەچێکن حەیوانان بەخێویان دەکەی دیانهێنیەوە ئەمە چ دەکەن لەگەڵ چیژۆکەی لە خۆمان وردە وردە دەیدۆشین. باشە بابە من دەستم قەینا بەس دوو شەرتم هەیە. تۆ مشکلە عەرب تۆ هیچ مشکلە ما. من چیژی کەریم مەڕ بدۆشێ نا بابە بڕۆ کەسێکی تر بدۆزەرەوە بیدۆشێ. ئای قسەی چەند پانە چیژی کەریمە پاشای شەرمی بە خۆی مەڕ بدۆشی کەچی ئەلعانیش بابت پەستەکەکەی بەری هەر خوریە. کوڕم بای بابم پێم نارێ ئەوە قسەی خۆی کرد ئەتوو بەتەمای چی؟ وەڵا بابە من دوو شەرتم هەیە. گیان برێ. شەرتی یەکەم ئەوەیە لە مەڕ و بانەتەکەی دەبینە نیوە. ئەوە جێی خۆیتی. شەرتی دووەمیشم ئەوەیە هەموو مانگێ دە وەرەقەم دەیە پێنج وەرەقە لە بۆ من پێنج وەرەقە لە بۆ ئەو ژنەی. ئەجە کوڕم لۆ لە خۆت فکری نەکەیەوە لۆ بڕیارت ئەوها سەریعە کەم نیە دە وەرەقە؟ ئای بابە ئەگەر زیاد کەی باشتریشە. ئەوها. ئارێ وەڵا. ئەدە باشە. چیژم ئەو بڕیاری خۆی گرت ئەتوو سەرەی. وەڵا مامە ئەو خاتری گرتیە گینا من بوومایەم وت سێ بەشی بۆ ئێمە. حەتمەن ئەتوو ئاقرتری حەتمەن ژن تێگەیشترە بەرێ بەرێ. بەڵام تازە بڕیارەکەتان دا منیش حەزەکەم دوانزە تاک بازن بۆم دەست و پلم بکڕم و ئەی چەند جوانە کە ئاوحانا مەڕ ئەدۆشی خڕەی دێ. وەڵاهی جێی خۆتیە شەندە پل. کوڕم ئەم وشە چێمان لە بیر چووە. چ بوو بابە دەبرێ. ئا ئەدی قوشپلەکە. کورە بابە قشپلەکە گەردن خۆش ئازابی قشپلەکەمان ناوێ نا. ئەی تۆ وەڵا کوڕم مەمنوون. وەنێ ژنێ. نامانە. وەڵا جێ خۆتی. تەقریبا مە گەشتنە عەل تەواو بوو. گەیشتنە عەل؟ تەواو. دەبی لە سپاس نا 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 پێویست بەوە ناکەم. مامی گەردن. پێویست چیشم پێویست بەوە ناکەم. با هەستین با بچینە دەرێ. دە هەستە بابە هەستە. تەواو تەواو تەقریبا ئەمە ئەمە لە خۆمان تێ گەیشتین. بڕۆ بابە دە فەرموو. ئەشەنە برا کوڕی گەورەی. دە پێش کەوە بە هەر قوربان. بووکی جارانی دە پێش کەوە بابە. وەڵا خزمەتم دەکەن. وەرە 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 چیشم بڕدری کوچێ وەرە ژن ئەتوو دەوەکت پێوەیە هێشتا خۆ لەگە 12 ژنا قسە دەکەی هێشتا هیچ نەکرێت چ درۆندە بێ شەرمی کوڕم ئەو کە ئاقر دەبی یان وەچی خرێ شاپتڕێ لۆ چما کرێ لۆ چما کرێ لۆ کورە تۆ هێشتا قسە هیچ نەکردی ناوەڵا هەی کورە ئەنگۆ دەرێ لەگە منداڵی ڕەوزەی قسەی دەکەن ئەنگۆ کەژی شەرم لە باب و مامتان دەکەن ئەنگۆ. تو شەرم ناکەی لۆ هەموو ڕێز قسە بێت و ناگرێم ها. کورە لێ دەدەم دەرت دەکەم ها. لۆ دەرم دەکەی. لۆی دەرکردن ما دەرمان کرد. کورە دەرم دەچم چما دەرت ناکەم. ناڕۆم بڕۆ دەرێ ناڕۆم. بڕۆ دەرێ هیچ کچێ وەرە کچێ کچە کچە تۆ وەرە. کچە تۆ وەرە کچێ دەی زوو وەرە دەی با بڕۆ دەی. عاشا ئەولادی منینە عاشا هیچی من. بابم نییە بابم. ئەکوو ماخرامە بۆ چییە؟ جادر جادر. وەڵا بابە باش پێم ناڵێ لۆ لێت دەدا ئەخە سەبەب تێم ناگەینی زەلام هەیە چما لەو گوندەی دەست لە منداڵی خوشکی من بدا هەتا ئەمن مابم ها لۆ هەیەتی من ئەنگۆ. وەڵای خار هەموو قەلبی شکاندم ئەگەر لێ دەبی زگت بە من دەسوتا. ئێ سەبەب کوڕم ئێستا لۆ تێم ناگەینی. کورە چوزانم لۆ 300 سەر مەری کڕیا. چە؟ 300 سەر مەری کڕیا. 300 سەر مەڕ زۆرە 300 پارەکی خەیاڵیە زۆر زۆرە. پارەی 300 سەر مەڕی حەیوان. پێم ناڵێی نا کاکە قەیناکە ئەو پارەی لە کوێ هینا و 300 مەڕی لە کوێ کڕی؟ کورە خارە من مشکلەم ئەوە نیە بە چی کڕیە مشکلەم ئەوەیە پێم بەخێو ناکرێ. پێت بەخێو ناکرێ؟ نەکەی نەکەی نەکەی. چیە چیە ڕۆڵە؟ کورە خارە بام هەموو قەلبی شکاندیمە. ئێ دە با لێت دا کوڕم وتە چیە؟ ئەی بابی خۆت نیە؟ با لێت دا بابت کوتی کوڕم بابە باب با شاپتڕێنت کاتن زۆر ئەعتیادیە. کورە ڕەبی دەی تۆپاندی کورە کوڕم چ نیە نا دە با لێت داتن کورە کوڕی من خەلۆ دەزانی چ سەروەتەکە ئەوە چ نیعمەتەکە خوا بدا بەس دەزانی ئەگەر بە حەقت بوێ خاریشت حەقی لەو حەیوانانەدا هەیە کو؟ تێت دەگەینم ئەتوو بڕۆ داوە بڕۆ داوە کچەکی دەی ئەوا جا ئەمن زانیم وەی جادر کو خنخنۆکت دەکردم باش ئەوە خوشکی ڕەحمەتیم لە کنی بوو چەندی بابم زێڕ و مرچی دابوێ ئەوە بەوی کڕیە. هەی سەختە چی جاتە بە سەری بابی هەردووکمان حەقم دەکەوی ئەوهای لێ خۆش نابم پێم ناڵێ تو لۆ هاتی ئێستا؟ ئێ من هاتمە کنە تو خارە لە تو زیاتر چێم هەیە؟ ئەها یەعنی برێ دەرکرای باش پێم خۆشە بە دەبڕۆ باوە کچەکی لێم وەڵا خەریکە ماچم کاتن ڕاوەستێ ڕا با تێت بگەینم ئەوها نابی کوڕم حەل و فەسڵەکت لۆ دەکەم شتەکی دۆ خۆم دەکەم ئیشاڵڵا. کورە دادە دەوەر دەرکەی بڕۆ. کورە بڕۆ عاشا کورە عاشا کورە ئەولادی منی کورە نەدەناسم کورە نەدەمناسی عاشا ئەولادی منی. کورە جادر ئەوە چی حاشا حاشا دانە. مام حەیدەر ئەوە تۆی؟ عەفوەن مام حەیدەر بە پێراوەکان ئەتوم ناسیەوە مام حەیدەر لێم گەرە چاوم تاریک بووە کورە وەکەیژنی ئەولادە. مام حەیدەر زەلامی خەرچی منداری پێ ڕاگەشە ئیسراحەتی کردیە ئەم تازە تۆغیانی شەڕێمە شتی وا دیتە تو؟ کورە شەڕ کورە عەیبە کورە گوند هەموو هاتنە دیارتان هەی ماڵت خراپ نەبی ئەرێ وەڵا. مام حەیدەر با بچینە ژۆرێ با خەڵک گوێ لە دەنگی من نەبی پێم عەیبە وەڵای شەرمم بە خۆیە. وەڵای کاکە ناچمە ژۆرێ ئەمن دەچمە مزگەفتێ بەس هەنێک لەسەر خۆ بن وا من شەوەش بوویە تو. مام حەیدەر وەکی برایەکی خۆم تەمەشات دەکەم مام حەیدەر حەقی خۆمە یان نە بووە ئەولاد بە گوێت نەکا؟ ناوەڵا بابمە حەقی خۆتە دەبی بە جۆ بکە. ئاها مام حەیدەر ئەمە 300 سەر مەڕم کڕیە. 300 سەرە مەڕ؟ ئەرێ وەڵڵا. وە پیرۆزە ئیشاڵە بە سەر و دڵێکی خۆش. بە کەنجی کڕی؟ وەڵڵاهی دەمەکە. ئەدی لۆ خەبەرت نەدا من؟ وەڵڵاهی کڕیم سەر بە خۆ چووم کڕیم کورە مندارە ماستە پێیان دەوێ کاک. وەڵڵاهی پێم خۆش بوو چادر. وەزانی مندار دەرێ یەکی بەخێو ناکە. بەخێو ناکە؟ وە دەرێ. ئێ کورە دە باز لەوان بینە بی دەزانیت چ پێ بلێم ئەمی سێ بزنمە لەگە مەڕەکانی خۆت ببە ئاقاری. وەهو وەهو مام حەیدەر تو خوای وەخت هێندێ دەبینێم وە ناو شەڕێمە وەختی بزنی نێ مام حەیدەر لێم گەرە با مەڕەکانی خۆم بەخێو بکەم. کورە شەڕی چ و ئەوەی چ و هەرای چ و کورە نێنێوە کورە کورە عاشا کورە عاشا ناتاناسم هیچی من نینە. کورە جاد ڕاوسە کەس دیار نییە وە چ هەرات هاتوو. مام حەیدەر لێم گەرە زۆر توڕە بمە ئەمە زۆر عەسەبیمە شارەزای من نیە شتانە تو. ئێ کورە عەسەبی مەبە ناوی خوای بینە لۆ خاتیر ئەو خودایە حەقی تۆ تەواوە سێ بزنەکەی منیش لەگە مەڕەکانی خۆت باوەی. مام حەیدەر لێم گەرە جارێ گەرم داتیمە لێم گەرە با بڕۆن دەستەکە خاریە بڕۆن دەستەکەم غازۆری بڕۆ بڕۆ لێم گەڕێ مام تێ ژۆرە یان ناتوو. نا وەڵای کاکە من دەچمە مزگەفتێ. دەو خۆ عافی سدوی. بڕۆ بڕۆ خەژنە تا والله بالله. لۆ جادە دەلێ شێت بە هەی ماڵت خراپ نەبی کورە بابە لۆ شێت نابی وەڵا ئەمنیش بم شێت دەبم 300 سەرە مەڕ ئەم سێ بزنم هەیە ئەوە شێت بوومە هەر کورە هەر ساڵێ یەکەشم زێتن دەکات 600 مەڕ هەری ئەو شیرە هەر هەر دەکات 600 پەقرەت ئەدی ئەو قشپلە لە بۆ ئەو باغ و ماغەی هەزار قشپل وەڵا بابە حەقی خۆتی وەڵا بابە شێت ئەمن شێتم ئەو شێت نییە. ئەگراتورە و سەری خواردنەوە دەریشکرام لەمانێ باشە لەسەر گەڕە درۆێ. بابا دەگری دایکت کۆرە بێ بۆ دەگری. درۆیان نەکەی ئەوە باجی خواژەوە بانگەدا دوا خۆ کۆرە بەخدا بەڕاست دەژێ کاکە با مەمە لەمانە دەکرێت دەرێ تێرە پرشی لە منداڵە خێزانەکەش بەگوتی بڕۆن دەرێ لەمانە. با حاڵی بی با حاڵی بی. ئەوە جادر بووە پیاوە لە گۆ بدا و لە چیژی من بدا و وەڵا بابا ئەمە چیژی بەدەرخینە کاکە من ئەمە زەلام لە گۆ کوشت بوو کاکی من بابم نییە. ئەمەی لە لەمەی دەکەم. لە خلەی براشم دە ئەویش چارە دەکەم. ئەرێ وەڵا. بە قوربانی دوو گولەی دەکەم ئەو پیاو نابی. ئەی چ کەم کاکە؟ باشە بەس بزانە زەسی لە گۆیدا. بابم ئەوە 300 سەرە مەڕی کڕیە. ئێ دەرێ بڕۆ لە خۆتان شوانت مەکە. لۆ سێ سەر حەیوانی لە چی ژمە دەدا؟ نا نا سێ سەر نا 300 سەرە مەڕ. چەند؟ 300 سەر. 300. بەرێ. ژنێ ئەکرا چۆن بیمەینا وەزعەکە ئێ 300 سەر. ئەرێ وەڵا. ئەرێ بڕۆ شوانت بکە. ئەمنی شوانەتی مەتخوا. ئێ بێکۆ بابی خۆتانە دەبا لێتاندا دەبا دوو شەقەوەکە بە چیژێکەتی خۆ لە تو نەدا لە چیژێ منی نەدا بەرەوە بەمیش گۆردۆنی خۆش و ئازابی کاچی ئەخە بلەمیشیدا کورە لە تو دا دەستی خۆش بێتی باب نییە ئەخە دەریک ندەرێ کورە دەستی خۆش بی بریا با چیزێکی باشتر لێ بدە بەس دیارە ئەگۆ قسەی غەرەتان کردی قسەی هەلەق و بەلەقتان کردی ئەگەر ئەجادن ئەم بیناسم پیاوی باش بەڕێز پیاوی مزگەفت و نوێژ جەماعەتیە ئەجا زانی چیە ئەتێ دەچی لەگەڵ مامۆژن چاچی دەخۆیەوە ئەمیش دوو قسە لەگەڵ باب زادر دەکەم ئەم بڕۆم باشە ئەم بڕۆم ئەدی کۆم دە دە باش دەی سلام عليكم. سلام برام کوی باشی وەز کو باشی سحتت کوی سپاسم بەڕێزی. کورە وەڵا بابم لێ دەری کردم لە مارێ. دەری کردی؟ ئەرێ وەڵا. لۆ دەری کردی؟ وەڵا گۆ دە ببیە شوانم شوانەتیم نەکرد لە بۆی. و بەڕاستە؟ ئەرێ وەڵا. وەڵا دەرم بام ئەمیش لەسەر شواناتی دەرکرد. ئێ؟ ئێ ئێ. ئێ چی گۆ باب زە لۆت دەرکرد؟ ئێ گۆ دەبی بێ شوانم گوتم نابمە شوان دەری کردم. دەنە بابم های نەدەگێڕاوە. دەگۆ لە سەنگۆ دەرم کردیە. لە سەرنگۆ؟ ئەرێ وەڵا سەمە دەرت کردی عەلە سەر. وەڵای هەمزە بام ڕاست ناکا. دە باشە چارە چیە؟ وەڵا هیچ لەکە خارمان ئیش دەکەین و تەواو. دە باشە تویش کە وەڵا بچمە مارێ خەزوورە. دە بڕۆ بەخێر چی. ئەرێ وەڵا باشە برا خوا حافیز. خوا حافیز. ئەحمەد بە ڕۆنی پێم بری بزانم لۆ چ هاتی. زادە لە گوندی شتەکم کەتە گوێ. بەرێ. دەرێن حەیوانت کڕیەو هەیە؟ بەرێ. باشە جۆتت بە چەندی کڕیە؟ ئەوە مشکلەی تو نیە ئەحمەد. ئەتو پێم برێ چەندی نێرە چەندی مێیە چەندی ئەستەویرە؟ گۆتم مشکلەی تو نیە. باشە پێم برێ کوردیە یان عەرەبیە؟ ئەفغانیە. مشکلەی تو نیە. جادر ئەتو پێم برێ بە چت کڕی بە چ بەس بە من برێ؟ ئەحمەد گۆتم مشکلەی تو نیە خۆ لەو مشکانە هەر من خوتێنە تۆ. ئێ کورە کوو ئەگەر من خاوی منداڵان نیم؟ وەختی خۆی خار بووی. لۆ ناکە حاشام لێ بکەی جادر ئەفەندی. وەڵاهی ئەز ئەوە بە خۆم دەزانم. دەزانی چیە با چاکت پێ بڵێم ئەو ماڵەی ئەوها بە هەونتە ناخۆی تێدەگەی لەگەڵ تومە. وەڵاهی گوێم لێ نیە. نا خوا دەکەکی ڕەحمەتی لێت کردتەوە برام دوعای خێر لە بۆ بابم بکە ئەو نەوعە پیاوە نەبوویە تو تێدەگەی ئەوە هەموو زێڕ و خشڵی خوشکی منە بابم مەڕت دایە. بەخۆتان مەمنون بون ئەحمەد مەیخۆ ناو مەوزوعەی تێدەگەی بەخۆتان مەمنون بون. بەخۆمان مەمنون بووین؟ بەرێ. چەند جار دەستی من و بابمت ماچ کرد؟ وەختی خۆی ڕۆی وەشی گۆتم ڕۆی ڕۆی. ئەوها. بەرێ. باش لۆیە هەر مندارەکت لە قوندەکان کەتکە ئاگا لێیە؟ مندارم غێر بە خاری چوونە. لۆ خاری چ عەیبیتی؟ وەڵای وا دەبینم. جادر. ها. قورعان بە حەقت بە ساحێبت دە سەرت ناچی ئەوها تێدەگەی؟ ئەگەر لە ماڵی خۆشت نەبا شاتڕێنم دەکردی. وەڵای هەر دارەکی نەشکاندە بیشکێنە. ئەوها. ئەرێ وەڵا. بەس پێم بری ئەتوو دارێکی هەندە بەرزی. وەڵاهی وا دەبینی. باش ئەمن و تو لەک حالی دەبین جادر گیان. بەرێ ئەحمەد. ئەحمەد قسەکەت پێ برێم. خوا دەزانی ماری خۆم نەبایێ چی خراپە پێم دەکردی. جادر هەڕەشەم لێ دەکەی؟ بەرێ. ئەوها باش. ئەحمەد تێدەگەی وەختی خۆی خزم بووین مەسەلەش کوردی هەیە دەرێ کە خێزانەکەم مرد خوشکی تو مرد مەسەلەش کوردی هەیە دەرێ کە مانگا مرد دۆی بڕا. وەی لێ هات جادر؟ بەرێ. باش ئەمن و تو لێک حاڵی دەبین. ئەحمەد ماری خۆم نەبایێ چی خراپە پێم دەکردی. باش ئەوە ئەمن ڕۆیشتم. هەستە بڕۆ دەرێ. ئەو چەمچانە چت بەسەر دەینم. هەست گۆتم هەستە بڕۆ دەرێ. زندان لە خۆت و مەڕیشت دایە. یا ئەڵڵا. شتەکە چ زەلامەکە. باش زۆر باشە جادر ئەفەندی چاوت بە ماری دنیایەکە تێ بوویە ئەو پیاوە لە حەقت دێم. ئەمن ئەحمەدم پێ دەرێم بزانە چت بەسەر دەینم. باش. کاک ئەحمەد ئەوە چیە ئەو هەرایە؟ هیچ نیە لێم گەڕێ. وەها گەرم بوویمە بە زێ سیروانیش سارد نابمەوە. چیا توش لەگەر جادەی تر کردی خستیا؟ هەها خوا وەکیلی لە ماری خۆی نەبایە نیە لە بن پێلەقانم دەنا. ئەکە لێت دا یان نا؟ لێدان؟ لێدان ئەوە تەعسیر لەوەی ناکا نا. لێت دا یان نا؟ نا وەڵا چم لێ نەدا. کورە دەزانم ئەتوش زەلامەنی دەزانم هەولی وا تەواو ئەوە ئیلا کوتەکی دەوێ کوتەک. ئەچوو بە کوچەکان؟ ئەدی خۆ ئەوە بە قیافە نییە کە ئەچی بن. بە من نەکرا بەچوو؟ ئەتۆ بە جێ برات کە ئەتۆ لە مەوزوعی بۆ دەرێ با نەرێم بە دوان لێیاندا. دە فەرموو. دەبینی دەبینی. فەرموو خۆ تاقی دەبینی. بڕۆ خوا حافزت بی. ئەرێ مار و خورا نەبی لەگە ئەحمەد ئەفەندی ئەنگۆ دەنگ و دەگەشتە سەری کۆنانێ. ئەرێ و خێر بوو؟ ئەوە ئەحمەد چی دەیست؟ دە واز لە ئەحمەدی بینە بەردش بێ خسەرتەوە. ئەوە ئا ئەرێ جارێ من دەزانی لەو گلەیەکی هاتیمە؟ خێر. ئەرێ مارت خرا نەبی ئەتو چیە مەیدانی ئەو حەیوانەت مبارەک کردو پیرۆز مبارەکت بی ئەتو ئەمن لۆ نەدەبرد ها. پێویستم بە کەس نیە تۆ. ئێ کورە دەزانی ئەمن هەر تەمەشا سێبەری حەیوانەکەم دەزانم با چەندیە. نا. ئەدی کو. ئیشم بە کەس نیە بەخۆم حەیوانی خۆم کردۆتەوە. باشە ئەوە هەرێ شتەکی تر جادر ئەوە دەمێکە مندار هاتووە فین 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 دەگریان نازانم بۆ تۆ لە هەمزە دایە ئەتو بادەم هەر ئەفتوە شتەکە کردێ کورە دەچی دەچی خۆشی لە ئارەزوو بدابێ مەرحەمە لە دایک و بابت. کەریم ئەگەر لۆ مەسەلانە هاتی وەچی پێشم گۆتن گۆتم کوڕم حاشا ئەولادی منینە حاشا ئەوانە هیچی منینە تۆ. کورە نا نا خۆ من خرا دەبی کەس زرگی خۆت هەڵدا ئەوە دەمەکۆشی دنسم داهینوە و چیژە هۆرد و چاوی دەردەنی ملی دەشکێنی دەبی خزمەت و قۆندەرەت بکا حەیوانەکانیش بدۆشی ئەدی ئەم وەخت خۆ چیژم نەدات و گۆتم دەبی خزمەتت کا خۆم نەمداتە هەمزەی کاکە. خزمەتی ئەوانەم ناوێ ئەمن لە خۆم سبیانێ شوانەش دەگرم با گەلە خزمەتی حەیوانەکە بکا زۆر لەوەی باشترە تڕ منەتی بوک و منداران هەگرم. کورە لە جادە ڕەحمەتە بابت ئەرێ حەیوان زۆتی مەسەلی و حەیوان. بە هەر چەندێکی بی مشکلەی تو نیە. گرانە هەرزانە. وەسەتە. وەسەتە ئەوجا من دەمکوژ دەچم داهینمەوە و ئەگەر هەر شوانم وانیش نەبوو چ بکەم دەبی. کەرێ مندارم لۆ من مەینەوە خوا دەزانێ تفەنگەکی دەکرم دوو گولە لە ڕسکێ ملیان دەدەم. کورە جارێ ئەوها نابێ زانی چیە ئەوکا حیساب کە ئەمن وەزانم ئەوە ئی خۆمە نەخێر. وەزانم حەیوان ئی خۆمە. نە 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 نەخێر ئەمە زەلامەکی عەسەبیمە گۆتم گۆتم تۆ. جادرێ دەزانی چیە قسە هەزارەو دوانی بەکارە ئەگەر وەچ کارە گۆتی مل دەدەی و بە پیاوانە لەگە هەمزە دێ پێش ئەمن دوایە هەمزە حیساب کە کوڕی منە. ئەزە لۆ نارێ ناپیاویشی. منداری منە. یانە وەبرێ وەبرێ برێ ناپیاوی. ئەمن عاشاکی تو با شتەکە نەتەقایمە دەزانی چیە وەریان دەگری و بە پیاوانە باشە ئەگەر ئەمن بەڕاستی لێ خۆش نابمە. مە کەریم غورفەی خۆم نەبایە سەربانی بایە چی خراپە پێم دەکردی تێناگەی؟ ئەوها. ئەرێ وەللە ئەوها. وەڵاهی دەزانی چیە مادەم وەی لێ هات ئەمن بەشە میراتی چیژ خۆم دەوێ شیرین. چیژەش وەرنەگری هەی وەردەگرم. هەی تەتاو وەڵا تەواومان کرد ئەوڕۆ چە چە شەمە بەس بە من ئەرێ. ئەمن نازانم شەمۆکە لە شەمۆکە بزانم. خوا دەزانێ ئەوڕۆ دوشەم بایە شاتڕێم دەکردی لێ خوارێ بەس شەمۆم شەمۆان شەڕێ ناکەم. لۆ لە عەمەدت نەدا. لێم نەدا لێ ناو ماری خۆمە دەستم بەسترای تۆ تەواو. ئەو کە دەزانی چیە دەینمەوە مندار یان نا؟ ها؟ دەینمەوە. عاشا هیچی منینە. باشە. بڕۆ منداری لۆ خۆت. باشە. بڕۆ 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 عاشا. بڕۆ کورەنگۆ کەیشتە زەلامن کورەنگۆ گەیشتە بەشەن هەموو چاوی لە مار و میراتە هەموو دەزانم هەموو چاوی لە حەیوانە بڕۆ عاشا. ئەحمەد کوش. وەرە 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 دەمەکە چاوەڕێی تو بووم چت کردەوە؟ کورە چم کردەوە؟ کورە ئەوە پیاوە، کورە ئەوە ئینسانە، کورە ئەوە بەشەرە، کورە هەر نازانم ئەوە چیە ئەوە چی. ئەوها ئەدی کادت گۆ ئەتوو لە عەمەلی نازانی و ئەم بە خۆم دەزانم کوتەک دەزانی قۆناغ خار دادێ ئەدی نەچووی کا چت کرد؟ کورە ئەی ئەوە نییە پیاو دەستی خۆی بەو پیس و چرکانە پیس کا. ئا کە جلێ بەشەرەوە. پیس و چرکنن ها؟ ئەرێ وەڵا پیس و چرکنن. ئەدی حازی کردم ئەگەر دەزانی پیس و چرکنن لۆ چیشت دەدایە؟ لۆ چیشم دەدایە؟ ها؟ غێر جەناب هاتوو لە مەجلیسی داعش و جێ شەش نەفەران گرتبوو و لێمەیەکی بوو لە دوای خوازی خوشک زام ئەتوو نادەیە جادری کەریم دەدەیە من. نامم گۆ؟ نا بابم بۆ دەگۆ بابم. ئەی کاکە بە قسەت نەکردبا بە قسەم نەکردبا. ئەرێ وەڵا. ئەدی ئەتوو لۆ جەنابت خوشکت دایە؟ ئەی کاکە خۆ من نەمدایتێ بابم دایتێ. دەزانم ئەگۆ هەر لاوەی چاوتا چرۆک تەبعەتە لەو سەلامە کردبوو دوو قڵانی لە جیفانی بوو. ئەوها. ئەدی وەڵا. نا وەڵا ئەنگۆ چاوتان لە مەنزەرە ماسەکی ئۆندۆکەیە. کورە چێ چاوی لە مەنزەرە وەڵا ئەنگۆ. ئەمن. ئەرێ وەڵا. کورە تو پیاوی. کورە کەریم بەرم دە. کورە کەریم بەرم دە کەریم. وەڵاهی. کورە ڕاتەوە سەریم ها. کورە بەرم دە. کورە بەرم دە بەرم. لا کورە باخلۆنی کەمەوە خوارێ. کورە کەریم دە عەیبە کورە شەرمێ بکەن کاک ئەحمەد. خوا بە قوربانی ئەو ڕدێنە سوێت کە دەزانم چم لێ نەکردی. کورە کاک کەریم عەیبە گوند هەموو هاتە دیارتان کورە شەرمێ ناکەن ئەنگۆ خزمن وەلێ یەکتری بکەن. ئەمن یەک ساتە دەکەم کورە نەژنی لەوانە بخوازە نەژنی شا بدێ خوا. کورە دەچوو بەرم دە بەرم. کەریم لێگەڕێ با کورە کاک ئەحمەد کورە عەیبە ئەنگۆ خزمن ئەها گوند یەک قسمان لەبەر دەستان هەڵێتن سەلامەتی باش ئەنگۆ چیشتان بە جادری هەیە هەنەک حەیوانی کڕیە. کورە تو لۆندە زوو هاتی دەرێ گەڕابای با بمخەنکاندایە. کورە دەواز لەو شتانە بینە کاکە دەبا بڕۆین دەبا بڕۆین کاک چۆن دەبا فەرموو بڕۆ. بڕۆن. لا حول ولا. مام حاجی. بەرێ کاک. چەرخت پێیە؟ لۆستە کاکە. وەڵا جغارەکم دێی. هۆ هۆ کورە من پێم گوتە شەرمێ بکە لە پێش چاوی من. کو جغارە دەخۆ لە پێش چاوی من. ئێ لە فکرم کردیە لە فکر لە مارێ. لە خۆ دوایێ لە جێت کە جغارێ بخۆ. ئێ. مەغا. ئا گیان. کورە ئەو با باشت پێ برێم ها. ئەمن حەیوانی ئەوەلی تەسلیمی دەستی ئەو خوای دەکەم دوای تەسلیمی دەستی تو دەکەم. ئەتو خەمت نەبی عاجی. ئا حەیوانی لە حادەس نەکەی لۆ من ها. ئەوە ئەمن خیبرەم هەیە 12 سارە شوانم عاجی لەو دەشت و دەرەی. ئەی ئەوە باشە ئەوە باشە مهیم ئەوەی حەیوان باش لۆم بەخێ بکەی نەچە ناو دەغری خەلکی قبوڵ ناکەم ئەمن. ئەتو خەمت نەبی نا ئەتو لەو شتانە مەترسێ. مەغا. بەس بزانم دەغر ئی کێیە لێ لایەدەم بەسەر ڕێی خۆم داڕۆم. ئەتو دوژمنم زۆرە لە گوندی تێدەگەی دوژمنم زۆرە بە تایبەتی کەریمە پوت و ئەحمەدە ئەوە قەڵەو خوا دەزانی ئەوە دەغری ئەوان بخوا ئەو دە سبەی ڕۆژە تووشی قەتر و مەتلم مەکە. ئایا وەڵا. خۆ ئەمنی لۆ شەڕێ نەینایە. نا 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 بەس با ئاگادارت کەمەوە با ئاگادارت کەمەوە ئەوە بەخۆ دەزانی گۆپارم پێ ئا قەرەباڵێک وانە تێر و پڕت لێ نەدەم. لێم دەدەی؟ ئا دکو ما عەسەبیمە. شتەشکایە. برێ. وەڵا ئەم پارەم زیاتر دەوێ. لۆ مەغا. وەڵایی ئەمن بە کەری خۆ دێم. کێ کەرە کورە؟ ئەمن لەگە توم نییە بە خوای. دەرێم بە کەری خۆ دێم. بە کەری خۆت دی ئا یەعنی شارەزای کەری خۆتی. ئارێ وەڵایی شارەزای ڕێگا و بانەکەشە ئەو. ئاقرە. یان لەگە کەری خۆت حیساب کە یەک تەبیعاتن دیارە. زۆر زیرەکە. ئەی دە لەگە یەک دەگونجین. ئا ئەمن شارەزای بوومە کاکە. باشە باش بەس مەغە بە شەرت ئەشی پارە دەمێ حەیوان و مەیوان گلەییان نەبی. ئەتو خەمت نەبی. هەمووی بێنەوە گوانیان پڕ شیر بی. ئاوەتە گەردەنیشت خۆش و ئازا بی لە خۆ لەگە حەیوانان لەوە قالە بلەوەڕێ. یانی حەیوانی سەر بڕم؟ بخۆ لە خۆ لەگە بزانە حەیوان ستە خوا گەردەنت خۆش و ئازا بی تەواو. باشە. باشە؟ باشە باشە دەی. گەردەنت خۆش و ئازا بی حەیوان چی خوا لەتش بڕ ئەوی بخۆ. باشە دە جغارەکم دێت و. وەرە وەرە کورە. بەڵێ دایە گیان. کوا بەفرەکان دەرکردە ڕۆڵە جان؟ نا دایە بیرم چوو ئەوە تەرمۆزەکەی ئیسا دەریەکەم. دەڵێم چیژم؟ بەڵێ دایە. ئەتۆ تێنەگەیشتی کە خەزوورت ئەو 300 سەرەی مەڕی بە چی کڕی، ئەو پارەی لە کوێ قایم کردبوو، ئەو هەموو پارەی لە کوێ بوو؟ دایە گیان ئاخر هیچ شتێکی نییە ئەو، ئەگەر هەیبوایە بۆ ئێمەی کوشتبوو لە برسا، ئەو پیاوە تێک چووە. نا نا وا نییە چیژم، تۆ گوێ بدە بە دایکی خۆت لەوانە گەڕێ. ئەلان یانی بابت ئەگەر پارەی بێ ئەمن تێناگەم نازانم. دایکە تۆ من وا ئەناسی؟ ئەو پیاوە دینارێکی نییە ئەگەر وای ئەزانی بۆ ئێمەی کوشتوە لە برسان. ئەتۆ فەقیر حاڵی کچم فەقیر حاڵ تێناگەی حاجی بە سیاسەتە ئەتۆ تێنەگەیشتووی. دایکە بەخوا هیچ شتێکی نییە من پێت ئەڵێم ئەو پیاوە تێکچووە ئەوە بەهینەکەیە تەرمۆزەکەیە و بەفرەکان ئەی دە تۆ بۆی پاڕێوە باشە هەر پاڕێوە ئاوا لێهات. های های حاجەرێ هەر دەریش نەکرا نە بایە و نە بارانە کۆ دیش لەوە کرد گاز نەکرد. بەخێر بێ مامە وەڵا گاسم کردیا. وەرە وەرە کاچێ من وەرە کەسێ من ئێستاکە دەستی ئارەزووی دەگری دەچێ مارێ دەست و پێی بابت ماچ دەکەی. وەڵا من ناچمەوە. کورە دەر ئاوس دە کاچم بجێ لە مەڵا. ئێ خە دەری کردمە ناچمەوە. لا اله الا الله محمد رسول الله ئێ دەست دەی گۆپاری و حەیوان نەبێ ئاقاری. کورە دەزانی فیتنەی گۆ کێیە؟ کێ؟ ئەحمەدی خاتە هەڵبی خوا لە کۆری کاتەوە. گۆڵێ من دەوێ ئەو گۆ دەرکا سمەری ئەو میرات و مال و ملکەی دەست بەسەردا بگرین. ئەخە دەرمان دەکاتن بەخوای مامە ناتان بچمەوە مارێ. کورە باب قەت ئەولادی دەرناکات. ئەمن ناچمەوە لێرە دەبم. کورە دەبی بچیەوە خۆ ئەمن دیوەخانم دانا یەتیم خانم دانا ئەمن عەیاب چوە لە گوندی دەرێ کابرا زاوەی نایتەوە مارێ هاتم لۆ من شەرمەزاریە ئێستا دەچێەوە و باتەوە و غەزمە لەسەر تو چاویشت دەردێنی و منیشت دەچێ دەبی لەوە کە وەڵا ناچمەوە. کورە بەخوای دەچێەوە. وەڵای ناڕۆم. بالله شەیتان بەلا عەلێ دکو عەیاو نامزم چوە. دەوروبەر حەقیان بە تودا چیە؟ کورە کو حەقیان بە مندا چیە؟ هەمێکێ دوو چاویان هەیە دەی بکەیان قەر کردە لە سەرە منیان دانایە. ئێ باشە ئەوان سەبەب عیلاقەیان بە تودا چیە؟ وەرە مامە ئەی دەر زەمانی ئێستا وەکی پێشان نیە نا کابرایە قەسرەشی دەکڕی دووقلە حەیوانی دەکڕی سەیارەشی جوان دەکڕی ئەوەل جار زانی چی پێی دەرێ لە جیاتی ئەوەی برێ پیرۆزت بی دەرێ دزیت. ئەشەن دەبی لەوەیە. دەرێ بە دزی پێیان کردیە. بۆیە ڕاست دەکا. کورە هەی گۆڕ بە گۆڕ بچی نارێ بابە کابرا بە عارەقەی نیچوانی خۆی پێیان کردیە تو ئەو خۆیان خوسانە چی پێی دەرێ. ئەز وازیان لێ بینە و عیلاقەت نەبی بە ئیشی خۆت دا بڕۆ. تەواو ئەمن لۆتی شوانی خۆم گرتیە هەمووی وەختە بتەقن. ئەوە شوانەکەیە؟ ئەرێ وەڵا. یاخوا پیرۆزت بی. خێر بێ مامە. بابەکەی بابم ئۆخەی. ئەوجا گوێرەشی مسەقەف. ناوە دیارە لە شکلی ڕا دیارە. ئەرێ کورە کوڕم ئەوە عەفجا پێم گوت تاخمە ئەوەشی بگێڕە. تاخماوی تۆ بە تەنێ هاتیە. ئەی دە تیکە دە تیکە دە. دە بەردە ئاغا ئاوە شتێ. ئێستا بە بێ ئەوەی پێ برێم ڕێک دەداتە دەستی تۆ. نا نا دیارە مسەقەف دیارە. ویشتا ئاقەدا. نا مامە. ئای تڕحێ. ئای شێ. کورە جادە لەوە بە جاحێلی پیر بوو ئەوە. کاکە تۆ هەر دەرێی ترێی پێوە نەمایە یان ترێ نەگەیە. کورە کوڕم خوا هەر ناگری وا هەمووی هیشک بوو. کورە خارەوە بە کەلێ فرۆشتنێ نایە کاکە. کوڕم نەمگۆتێ لۆ فرۆشتنێ بابەکەم ئاها ماشەڵڵا بەرەکەتە یاڕەبی خوایە لە بەشت بە زیاد بی خوایە دە هەندەی بنێری دە بڕۆ کوڕم بڕۆ بڕۆ بەغار سەبەتەکی لۆ خاری خۆت بینە لێکەوە جوان جوان ئێوارێ بشۆوە هەندێک بەفراوی پێداکە ئەوەی زیادەکەش بدە دەرو جیران و خزم و ناسیار کاکی من. دە بڕۆ سەبەتەکم لۆ بینە با لێکەمەوە. ئەمن بچم وەڵا بابە هەر ئەوە مابوو لۆشت بشۆمەوە قەڵ قەڵ بە داوت وەکەم. نابی کوڕم نابی بڕۆ بە خۆت غاردە ئەوە لۆیە بابت دەری کردن ئەتوو وەرە وەرە واز لەوەی بینە خالید بە قوربانت دەم سوالەکم هەیە فەرموو. دەرێم ئەتوو هیچ هەستت پێ نەدەکرا ها بۆنت کردبی جادری بابت پارەی هیشکەی هەبی لە مارێ؟ وەڵای خارە ئەیەم بزانم نەمزانێ پارەی هەبی. کوو کوڕم ئەدی ئەتوو لەو مارەی ئەندامەک نەبووی؟ ئێم بە چ بزانم خارە کورە وەڵا پارەی نەدەدامێ لۆ دەوی خۆم بخۆم. سبحان اللە ها زۆر سەیرە چەندی سەر دێنم و سەر دەبەم سەرم لێ دەرناچیتن. ئەمن دەرێم دەبی ڕەزەکەی نەفرۆشبی؟ نا ڕەزەکەی مایە هەمووی مایە بەس خارت لێرە سەری تەعجوب مایە ئەو هیشکە پارەی لە مارێ کوو ئەنگۆ هەستان پێ نەکردیە. وەڵایی هیچ هەستمان پێ نەکردیە نەشم زانیە پارەی هەبی. عەلا کولی نەفکر مەکە ئەو ترێیانەم لۆ خاوێن کەوە ئەوەی گەییە هەمووم لۆ لێکەوە باشە بابە ئەمن دەڕۆم کاکە. بڕۆ گاس باب بکە. بابم دە سارە مردیە. ئێ دە بڕۆ گاس کە زوو بە باس بابی من. بابی من ئا بابی من. ئێ بۆ بانی کاڕمە ژوورە بێ زەحمەت. ڕاوەستێ بابە ڕاوەستێ. ماڵی خۆمانە. ڕاوەستێ ماڵی خۆتانە با گاسی مامە جادری کەم. هۆ هۆ مامە جادر. هۆ هۆ مامە جادر. وەرە وەرە مێوانمان هاتیە. مێوان؟ ئەوە چیەوە؟ ئەوە دەستم باز دەکەن. ئەرێ ئۆلە بابە کوێ؟ کورە دەستی خۆم بەم گۆ پیس ناکەم. بۆ قورئان زۆر غەیبی کردی بابە. کورە عاشام لێ نەکردن. کچێ کچە وەز بە کچێ ها. داوای لێبوردنەکەم هاتوومەتەوە ئیتر بە قسەی تۆ بکەم. کچێ وەرە ژن ئەوەندە زمانت نووس بی کوو لێ دەزانێ کچێ بەوەندە درم نەرم نابێ دەرێ من گەلە ڕەقە وەچی ئاسنی پۆڵایە. حاشا حاشا هیچی منینە. نا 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 مامە گیان توخوا با نەبین بە قس بنێشتە خۆشی سەر زاری خەڵکی ئەڕۆم بە ژوورە چێشتێکە بۆ لێنێم های چەند شەرمە حەزی لەو سەر بایە بۆ لێنێم. کش کورە بابە زێویە بە قورئان مامە من دەریا کردم ها. خت خت کش دەریا کردمی بە قورئان. حاشا هیچی منینە بڕۆ ماما چ مەڕەکان ببەم؟ کورە وەختی مەڕەرای بڕۆ دەرێ بڕۆ یاڵا بابە بێم. بڕۆین. کورە چیەوە دێ کورە دێمە ژۆرێ. کورە بڕۆ دەرێ چی حاشا هیچی منینە بڕۆ. ئەی ئەوە چییە بۆی لاتوەوە؟ وەڵا سو. بڕ با بڕ با بچینە ماری خانم بڕ واز لەوە ماڵی بڕ. خاڵت چی ماڵی بابە، خاڵت؟ ئەی چ کەی؟ سێوەسکی باوکت. کچە کەپوور دەبڕم دوا چی من دێتە خوارێ کچە گیان لە بڕ دەبڕم کچە عاشایشی منینە کچە بڕۆ. وای گیان کە بێ دەسەڵات. دە پێشم بکەوە دای. عاشا. ئەوە لە چۆن دەکردەوە؟ خارە خارە کوی باش خارە کوی بەخێر بێ خاڵە گیان چۆنی باشی؟ بەخێر بێ دادا خارە لێمان قەومایە چ بۆ یاڵڵا خێر خارە لە ماری مام دەریا کردم چوومە ماری بابم بابیشم دەری کردم دەستیان خۆش بی لۆ خارە لۆ وا باشە خارە زم هیچ جێشم نەبوو هاتی مەکەنە دەبی بمحەوێنێت و خاری منی ها خارتم خۆ تەکیەم دانەنایە بابە لۆ خارە دێ خوارزاد نیمە با خوارزابی چ بووە؟ ئەزە دەبی بماحەوێنی خار بەخۆ بە مندارەوە هاتینە. بەخوای هەمزە ئەوەی ڕاستیت پێ بلێم. بەرێ. ئەتوو قەینا لەبەر گۆڕی خوشکی نازدارم. مەمنونم خارە. بەڵام بەڕاستی کیژی حاجی ناحەوێنمەوە. لۆ خارە لۆ. وەڵڵاهی کەیفی خۆتە وکی پێم گۆتی ئەگەر پێت خۆشە وکی خلەی برات بەسەر هەردوو چاوم ئەمن چم خوارد تووشە گەرم منەوەی خۆ بەڵام بە شەرتەکی. بەرێ. کیژەکەی حاجی بۆ ماڵی بابی. ئەی من خاڵە کچی تۆ نیم فەرقی چیە لە یەکتر. نا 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 بابت ئەوێ ڕۆژێ خنخنۆشێ گرتبووم وەڵڵاه وە بیلا وە تیلایی حاجی حەیدەر نەبا یەک سینی حەیدەر بەگی تێ هەردەدام. ئینجا باوکم هەڵەی کردوە بێ من باجەکەی بەم. عەلا کولین وچی پێم گۆتی. بەرێ. ئەو کیژە ئەمن نایەنم لە ماڵی من. باشە. کاکە بەڕاستیت پێ بڵێم ئیش و کارم نییە و ڕەزەکانیش هەمووی هیچیان کردووە ها ئەوەتە ها ها دنکی تێدایە؟ نا وەڵا. دەبڕۆ بیبەوە ماڵی بابی بەرێ. بەخۆشت وەرەوە ئێرە. باشە ئەتوو بڕۆ. تو بڕۆوە ئەمن دوای پێک دێم با ئەم زیم بڕتۆ تو لەکە چ چ چ چ سنا خارە لەگەیم دا ئەمن ئەو دە فەرموون دەی. ئەت با بڕۆ ئەتو بڕۆ بڕۆ من دەست بڕۆم، ئا ئەتو بڕۆ ئەتو بڕۆ بڕۆ ئەم زیم دەبتۆ لەکە دوای زیم دەکەمەوە دە بڕۆ یعنی دەی. بڕۆم ماڵی باوکم. ئا ئا بڕۆ بڕۆ دوای دەتبینمەوە دە بڕۆ خەمت نەبی بڕۆ دەی ئەتو بڕۆ خوات لەگەری ئەوە هاتمە ژێر خارە سلام. بڕۆ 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 بەسەر چاوم. مام عاجی وەرە. دەرێم کەنجی ناو عەویانانە ڕادەم. کورە مەغا کەژنێ پێم گۆتی کوڕم حەیوانی ڕادە حەیوانی ڕادە لێگەڕێ بە هەر لە هۆرێ کاوجێ بخۆ چییە؟ ئەوها. ئەدی کەژنی ئەمن بڕیارم دا کەژنێ کۆبونەوەیەکی چاکمان کرد قەرارم دەرکرد گۆتم ڕادە ڕادە. باشە باشە. تەو یاو هەر ئەوەندە نیە؟ باشە با. ئەدی کوڕم ئەو قومکە جغارەم لۆ فرەدە دەی. فرێدەم. ئەدی کوڕم ئەدی شوانی من نی؟ با. هەر هەر شتەکی گۆتم ئەتوو دەی بە جێم کەی ها. ئێ بە سەرچاو. سەر بخۆن حەیوانی ڕانەدەی. لێ گەڕێ با لە هۆرێ سەری ساعێبی ساغ بی با هەر کاو جۆی بخوا. باشە باشە. هەر ئەوەندە نیە؟ باشە بە سەرچاو. هیچ کەس لە گەرم نەرێوە کەژنێ ڕادەم یا ڕانەدەم. ئێ. تەواو. دایکە باوە. ئەی دایکت کۆرە بێ ئەوە چی ئارەزوو کچم ئەوە چ بووە؟ ئەی کوا هەمزە؟ لە ماڵی خاڵێتی. چی دەکا لە ماڵی خاڵی؟ کچێ ئەمە بۆ تو نەگۆنێ ئێوە تێ بۆ جاشتر بۆ ئەو ماڵێ نەکەی لۆ چاکتۆ تو بۆ برێ. ئێ باوە گیان تۆ تو بڕۆ ماڵی خەزورت خەزورم دەری کردی ئێ دوایەکی چیم بۆ ماڵی خاڵی خاڵی چیتی لە خوارزەی خۆم زیاتر هیچ کەسی تر وەرناگرم. یەعنی کاکە هەمزە فەندی لێرە بە جمای تۆ ڕاکەیتەوە؟ منی بە تەنیا ناردەوە بۆ ئێرە. وەڵا ئافەرین زەلام. هەموو خەتای تۆیە کەریم گیان. بامان بەسەر بێ. هەرچی بەسەرمان بێ خۆمان دەکەین. سەرمان بریندا. ژنێ هەموو خەتای تو بوو. یەکەم ڕۆژ گوتم کراش کۆ بمێ بیا. ئێستا ئەو جادرۆکە دەکوژم لێ نەکەوە. ئەی تۆ کرد بەشکم باش بن. باش دەبن. ئەرێ وەڵا. بۆ کراش. دە ئەوە بۆت دێنم زانم چی دەکەی. ئەوە بۆت دێنم. وەڵا وەڵا دەبی بەناو کەوم. هەی ئەوەی بێتە پێش بۆشی تەڵاسی بدورمەوە. دی دی. دێ ها ئەگە دەچی باشە ناخۆم ئەنا خۆمەچم ها کەریم ئەگە دەسەڵاتم نییە خۆمەچم زیدێ ها دێ ئەمە لە قەدیم دێ بزانم چی دەکەی دێ لە قەدیم زەمان نەمازانە ئێ. چ شەڕێ وەڵا شەڕەکە. ئەجە با پێشت برێم ئەرێ ئەم ئەو هەمزۆکەی بکوژم یان نا خاو بۆ دیسان خاو بۆوە کوڕە بڕۆ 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 مەحتەل مەبە بڕۆ زووکە. یانی بێوەژنی نەکەم؟ ناوەڵا بێوەژنی مەکە هەمزە بێڵەوە ئەوانە کە تاقیان بێڵە بەسە با بڕۆین کچم مەستە. ئەرێ ئەوە ئەمە ژنە دەرێم ئەمە بڵ وەزعمان یانی درمان. کوڕە دا بڕۆ دای بڕۆین بێ دەسەڵاتی بڕۆ هاتەوە هاتەوە دیسان هاتەوە. ژنێ ئەمە تازە تێگەیشتم. دەی. ئەوە مەبەستیانە چی ژێمە لێ بەلێ لەرێ لەگا ئەحمەد ئەفەندی دەست بە مال و میراتی دابگرێ. تۆ ئەو خوایە ئەی تۆ نیازت چییە؟ فکرەکەم لۆ هاتیە. دەی. دەرێم لە ماێ لێی دادەنیشم تاقی دەمدێنێ دوو چیژەی بەی سەعا لە پێشەکە دەیانکوژم و خەرچیش هەنجێ درێ عازی کردم دەست خۆش بەسەریان لە ماڵی خۆت بیانکوژی ئادی ها باشتر ئەی ناچی بۆ وێ؟ ناچم بچم وەڵا خۆت دەزانی دە بڕۆ دەی بڕۆ. ئاخە تووشی مشکلی نابن شۆتە حکوومەت و ئەوە دێتە ناوێ. ئەی بۆ لەبەر درگای خۆت تووش نابی؟ دەی بڕۆ مشەوەشم بڕۆ بڕۆ تۆڵە کەوە تۆڵە بڕۆ بڕۆ با بڕۆین کچم بڕۆ بڕۆ با بڕۆین بزانین چی دەکا. ئەرێ چیژم تاکید ماری ئەحمەدی با لێ دەرێ؟ بەڵێ بەڵێ باوە. باشە. ئەحمەد دەیگوتم بەری ئەو ئاوەی چا دەکەم و لۆ لا حول ولا قوة إلا بالله. برا كريم ما عاد هەڵی بەدا بچم ئەو قادر و نادر و زادر و ئەحمەد و فەندر هەمووی بکوژم هەمووی بکوژم. ئەوەسە کورە ناوی خوای لێ بینە کێ دەکوژی؟ حەزرەتان ناوی خوای ئەحمەدی دەکوژم چیژی بەسەر دادابم لۆ چیژم چما من دیدیتەوە؟ کورە کەریم کورە باشە تۆ ئەو کابرای بکوژی دەبێ دوژمنداری چ دەکە دەبی لەو گوندەی هەرێی. ئەدی چ بکەم خۆ کڕکەم لە مارێ دانیشم منی خۆم پاکەم. کورە نا کاچ خۆم ئەتو پیاوش پیاوی مزگەفتی واز لەوەی بینە ئێستا دەچم دوو تەفاهمی لەگەر دەکەم ئەتوش لەگەر خۆم دەبم پێک تشتان دەینمەوە. چ برای لەوێن دەرێ دەستی ئەحمەد ئەفەندی ماچ کەمە من. کورە کاچ خۆم ئەتو حەقت نەبی و دەستیشی ماچ مەکە ئەمن بەخۆم لەگەری قسەی دەکەم و دەی بڕێنەوە کورە عەیبە وە دەست دای. باشە دەبڵ کاکە دەبڵ دەی. با بڕۆین. فەرموو. ئەوە خەریکی چی چیژم؟ دایەم خەریکی ئەو مەکینەیەم خۆ قەت تۆ دەسە لەو مەکینەی خۆ نایەی. ئاخم بەساتەوە دڵم زۆر خۆشە بۆیە. باشە تۆ پێم ناڵێی بۆ ئەو ماڵەت بەجێ هێشت؟ ئەو کوڕی خۆی دەرکرد تۆ بۆ هاتیە دەرێ بەس ئەوەم پێ بڵێ. دایکە تۆ بیرت چۆتەوانێ من خێزانی کوڕەکەی ئەوم. دەی با خێزانی ئەو بی. ئێ کە کوڕەکەی خۆی بە تاقە نەعل و پێڵاو دەرکرد هەڵبەتا منیشی دەرکردووە. تۆ حەقت نیە بەسەرانەوە ئەوان بۆخۆیان باوک و فەرزەندن تۆ چ حەقت هەیە بەسەرەوانەوە. دایکە ئەڵێم وەڵا منیشی دەرکرد. ئەتۆ بە فەقیری گوزەراندت بە هەژاری گوزەراندت تازە نانێکیان بۆ بە دوو نانە تۆ بەجێی دێڵی. ئەو نانە خەیاڵ پڵاوە دایە گیان. وەڵا هیچ خەیاڵ پڵاو نیە کچم. ئەی تۆ ئاخر سبحەینە چاو لەوە ناکەی سەیری ئەوە کە جیرانەکان چ بە من بڵێن ناڵێن ئارەزوو بۆ ڕۆیوە ئەمن چ جواب دەمەوە بەس دایکە بۆ کوێ چووم لە ماڵی غەزوورم بۆم هاتوومەتەوە ماڵی باوکم دوای ئەوەش مێردەکەم لەگەڵایە خەڵکی چێڵێن با بڵێن. ئەتۆ هیچ شێوەیەکی لە دایکی خۆت ناچێ ئەگەر ئاقڵت بوایە دادەنیشتی ژیانی خۆت دەکەی وەکو دایکی خۆت بە بەس تۆ بەداخەوە لە من ناچی. دایکە یانی چیە مەوزوعی ئێوە چیە تانێ بڕۆمە بۆ ئەوێ؟ ئەرێ وەڵا نەخێر ناڕۆم وایە غەسبە لەسەر مێردەکەم ئەبێ خانووشم بۆ بگرێ. خانووت بۆ ناگرێ زانی بۆ؟ بۆچی؟ 300 سەر مەڕ بەخۆشی نییە ها نابێ بەجێی بێڵی کچم بیدۆشە ئاگات لێی بێ بزانە ئەو 300 سەرە چەندە بەرەکەتی تێیەکەوێ بۆ تۆ ئەمن دوو ڕۆژە مێشکم تێکچوە لەگەڵت ئاقڵی خۆت وەکارخە کچم. خراپت پێ ناڵم بۆ خۆت باش تێدەگەی ئەگەر لە من بچی دەبێ وەک من ژیان کەی ئەگەر لە منیش ناچی دەبڕۆ. بەس بزانە مشکیلی ئا ئەمانە چیە 300 مەرانە نابڕێتەوە لە من خەریکە ئەقڵم تێکەدەن. مام حەیدەر چاوەکەم هیچ بە شەڕ و هەرا ناکرێتن ئەوە بە خۆت دەزانی مندالەکانی دەرکردێ جادر هەردوو کوڕەکەی وا لەکنە منن ئێ کاکە ئەوانەش مەسرەفیان دەوێ کاکە خۆ من بەلاش خانم دانەنایە تەکیەیە دوایش با پێت برێم دیناری خوانی نەبوو ئەو کابرایە دەمرد لە برسان ئەو مارەی لە کێ بوو ئاشکرایە ئەوە دیارە بە زێر و خوشتری خوشکم ڕەحمەتی کڕیتی. ڕاست دەکەی کاک ئەحمەد بەس نابێ وا بە هات و هاوار ئەوها بە شەڕ و شۆڕ بە کلاشکۆف و بە جنێو و بە ئەولا ئەولایە ئەنگۆش حەقی خۆتانە کەریمیش حەقی خۆیتی دەچینە کن جارێی بزانین ئەو مەڕ و ماڵاتەی لە کێ بووە. ئەوە قسەیە. ئێوەی باب یان نا منداڵەکانیش حەقی خۆتیان ئەتوش حەقی خۆتیان باشە ئەگەر یەکەک دەوڵەمەند بوو دەبی منداڵی خۆی دەرکاتن ناوەڵا ئێ ئەمەش دەزانین ناوەڵا بەس دەبی بەو ئاژاوەی نا ئەگەر بە گوێ من دەکەن ئەمنی بەرز دێسپی گوندی دادەنێن ئێستا دەچین تەفاومەکی لەگەر دەکەین بزانین مەوزوعەکە چییە. پێم خۆشە وەڵا. بزانین ئەو کوڕانەی لەسەر چ دەرکردیە. ئێ باش. بە گوێم دەکەن. ئەرێ وەڵا ئەو قسەی پیاوە. یانی ئاژاوە دروست ناکەن. نا وەڵا. شەرمەزاریشم ناکەن. نا نا ئیشەڵا. دە هەستە بابا. دە فەرموو دەی. نای خوا بینن یا ئەڵڵا. یا ئەڵڵا. فەرموو. دە وەرە برام وەرە با بڕۆ وەرە. با بچین خانە گۆتی بڕۆ خەڵی بینە با بچینەکن دیوە خانەکە بچێکن بام دابنیشین. نەگۆ لۆ چ بچین؟ بە خودای نازانم برام دە با بچینە مەجلسیم زان چێیە. بڕۆ با بڕۆین. حەسان لێیە حاری تاکم کوو حەیوانم کڕی؟ بەڵێ. ئاها بیسانم پێ ڕاگەیشت مام حەیدەر چووم لە گومرگێ شفتی و گندۆرەکانم هەموو فرۆشت پارەکەم خڕ کردەوە ڕێک هەمووم بە حەیوان دا. لۆ چما ئەتوو بیستانت ڕنی؟ کورە نا بابە لە خەونمدا. لە خەوێدا؟ الحمدللە خەون بوو مامە بەخێر بێی. سلام النبی. چما ئەوە خەونە؟ تەتەو لە بابم ژنەکەشم نەبوو. کوڕم با خەونەکی دی ببینیتن ئەوجا ژنت لۆ دەینیتن. ئەنی کاک حاجی ئێستا ئەتوو بیستانت نەڕنیە واریداتەکەت نەفرۆشتیە حەیوانیشت نەکڕیە ئەو بەزمەشت دروست کرد؟ کورە کاکە من لۆ مشکلەم دروست کردیە کورە مار و مندار و عایلە و ئەو جەماعەت مشکلیان دروست کردیە ئەمن لۆ. نە حەیوانت کڕیە و نە بەرەوبوومت پێ ڕاگەییە و شوانەکی قیت و قۆزەکی دینایە چما ئەوە هەمووی خەون بوو؟ عەمرت نەمینێ لەگەر خەونی کە دیتت تخوا ئەوەش خەون بوو حەیا و ناموسی بەت برد. ئەی ئەتو لۆ من ناموسیم گۆم بردیە کاکە ئەولاد و کەس و کارم وشی بەجێم نەکەن ئەمن چ بکەم غێرم گۆشت چاوتە لە ماری من بوو لۆیە فەوزایتان دروست کرد. مام جادر بەرێ. حەیوانەکان ڕادەم. هەستە کوڕم هەستە هەستە تا نەمردی لە برسان هەستە هەتا خەونە پیسەکەش ئەتوو نەگرتەوە بڕۆ ئیشەکی بینەوە تا نەمردی لە برسان هەستە دەی. مام جادر. هەستە بڕۆ خاردە هەستە. دەی دەم. کورە دە ڕاوەستە مات کاول نەبێت لە چ دەدەی مام حەیدەر لە ئەوە لێوە ئەوانە هەموو مشکلیان لۆ من دروست کردێ بەخوای. کورە کاکە تو بە خۆت مشکلە لۆ خۆت دروست کردیە ئەو هەموو بەزمە هەموو لەسەر خەونەکی بوو چا نەبووم سێ بزنەکەی خۆم لەگە حەیوانەکانی تو ڕەوان نەکرد دەنا سێ بزنەکەی منیش فوت دەبوو. ئەی مام حەیدەر جەماعەت ئەدی نارێن خەون نیوەی ڕاستە؟ کورە باشە جادر ئەتوو هەتا ئێستا سەر لە بیستانەکەی نەدایە؟ نا وەڵڵا. ئیتە باشە جەماعەت دەبا هەستین تەمەشا کەین بزانین چیە. دەی فەرموو هەستە بەس. یا اللە یا اللە یا اللە. یا اللە. وەڵڵەهی مام حەیدەر ئەمن ناوێ. لۆ لای کاکە؟ کورە ئیشی ئەوەی هەموو فشەیە. مادەم مەو و مارە تۆ حەیوانەتەکەی خەون بوو. ئەمن سڵا لەو گندۆرەدا دوور لە زادەکەی ناخۆم. نامەوێ. کورە دە کەیفی خۆتە مشکلەی خۆتە. ماما حەیدەر ئەحمەد ها ئەوە هەوە. ئەوە؟ ئەرێ وەڵڵا. ئەدی کا ئەوە هیچ شتی کردیە. کورە جادر ئەوە کاچی پێ ڕانەگەیشتێ خۆ. کورە وەلۆ ئیشک بووە. بەخوا خوا باشی ناسی چ عەبدەکی ئەگە حەقی منداڵەکانت دابا بوکت دەرنەکردبا و حەقی منیشت دانابا خوا ئەوهای لێ نەدەکردی. ئەدی مام حەیدەر خەون ڕاست نیە ئەدی پیاو چاکە بەمنی نەگۆت پارەکان ڕێک بە حەیوام دا ئەدی ئەوە لۆ خوای گەورە نەیدایتە من. کورە جادر کوڕم ئەوە خوا پێی نیشاندای تاقیبی دەکردیەوە ئەوە بە خەونەکی ماڵ و منداڵەکەت هەموو دەرکرد کە هەبوون بووی ئێستا کە کە هەبی بەڕاستی دەبی چیان لێ بکەی. یانی گەر خوای گەورە بیدابامایێ بە غەزەب دەیدامێ توش ئەو مشکلەو بینە بەردە دەبووم. ئەدی. ئەدی کو. وەڵاهی مام حەیدەر دەرسەک بی دەرسەک بی لۆ هەر لۆ هەرچی ئەوە ئینسانە لۆ ئومەتی محەمەدی تۆبە خوایە بە حەیاتی ناشکوری بەرامبەر ئەو خوایە نەکەم. دەکا خاکەناسکان دانە دە یا اللە یا اللە کورە تۆ کۆرەی چاوت ناوی خاکەناسان دانە یا اللە یا اللە شەڕە شەڕە ئەرێ بۆ کۆرە واللهی جوان بوو. کۆرە کۆرە. چاکە کۆرە دەنگاوتی یا کورە زەنی وا دردۆم بە عادی کە ڕەبی تر نەکرد چاوت دەرەوە. ناڵە براشم با لۆم تێکا. لۆ چیژم دە چای شتێکە دەی؟ ناڵە براشم لۆم تێکەم دەڕۆم عەزەلەمە. چیژم چای شتێکە دەی کاکە دەی؟ ناڵە براشم لۆم تێکەم دەڕۆم عەزەلەمە. شێ براژنە کورە. دە براشن دەی دە برا براشن. هەی ئەرێ کوڕم دە بڕک پێ برا زوو لۆمان تێکە دەی دەی هەمەزە. هەی بەخۆی ئیسراحەتی تێ ئەی سابی مەناکە. مامە ئەو تۆ باش دەوم کە دەشێتە دە والله نازانم بسم الله. ئەو فرێنە. یا الله یا الله یا الله ئیزنە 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 گۆڕێک. کورە تۆ هەندێک تۆ ژۆرێ کورە دە بڕۆ ژۆرێ کورە تۆ هەندەمی قڕۆبی. چی لاتوە؟ نەبینیوە لەگە خۆی شەڕەکە. چ عەیبیە بابا چ فەرقی لەگە بابت؟ باسی باوکم. ئەتۆ خۆت بڕۆ کنە حەیوانان ئەمستەکە فیت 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 فیت. کورە دەیکەی یان نا؟ نایکەم. دەیکەی؟ نایکەم. دەیکەی یان نا؟ دەکەم. ناکەم. وەرە هەی کوێر کوێر وەڵا دەوەرە کورە کورە خەریکم بە سەری دەی دەی کیژم دەبڕ یارمەتیم دەن دەی هەی. وەڵای زۆر جوان بوو. مەڵێم پێ نادۆشێ تخوا مامە وازی لێ بێنە بیان فرۆشە. ئەم بەو یەختیارێ مەردە دۆشن تخوا. لۆ دۆغادێکە بابا. ئێوە هەر بەشەر نییەوە. کورە بە دەگەم گەر بەخس. ئەی بابا. وەڵا مامە گیان من لە وەزعەکە نازانم بەڵام منیش مەرجم هەیە. ئەی نادەبری لۆمان دەرناینی وەی عەرەساتە پێ دەکەم. کە هیچ درم نا هیچ درم نا بەرامبەرم قسە چ بکەم. ماشەڵا من درۆکەم ئەوەندە ناسک بوو. نا بابا بڕۆ کەسێکی تر بدۆزەرەوە. شیشی چیت پێ دەدەم کوڕم؟ بابا من دوو شەرتم هەیە. کەریمە پوتە بووە پاشاش یەک بستە زەرامەی پاشایە. بڕۆ بڕۆ دەرێ بڕۆ کوڕم بڕۆ لە عاشا عاشا بڕۆ نە عاشا. غێر جەنابت هاتی لە مەجلیسی داجاجی شەش سەلامان بووی گوتت لۆ خوشک زاکانم. بە قورعان پێکەینم دێ. تو ئەو حەجەی تەوافت کردیە هەزمە چ عەیبی هەیە؟ کورە ئەخر ئەمە شوانم تو لە من تێک. ئەرێ وەڵا لێم تێکدای ئەرێ وەڵا. وەڵا ئەوەش مواسەفاتە. ئارێ وەڵا بە کەری خۆم دێم شارەزای کەرەکەی خۆم کاکە ڕێیەکە شارەزایە. یەعنی شارەزای کەری خۆتی؟ ئارێ وەڵا. ئەوجا ڕەنگە برێن یان یەک تەبیعەتتان هەیە دیارە دیارە. مام حاجی ئەوە مەعنای چیە ئەو قسەیە؟ هێواش کوڕم هێواش ئەوە بە جاحێلی پیر بۆ کۆوە. بداتە تو دا دا پێی نارێ ئێستا پێی نارێ. ئەوە لۆ خۆ لەبەر حەیوانان بێ. ئەدی خزمی خۆمان نییە؟ ئێ تو حزبی خۆمان دەبی جغارە پێ چای جغارەکەم بی. تەتەو لە بابم ژنەکەش.